او زاروکنا گید کرکرنه دکه او شروانا گید کرکرنه دانه ولا گونه بس ام دیشن بس خلقی روجاوا خلقی کوبانی ما والله ام حمو دیشن حمو ملت ما نف کرکرنه ده حمو زاروک ما نف کرکرنه ده کس پیشگیری آمنا که قوات آمانینه او دولت ما فی مروه کس پیشگیری آمنا که او زاروکنا گید کرکرنه دکه او شروانا گید کرکرنه دانه ولا گونه بس ام دیشن بس بەداخۆ هیچ کەسوکارێکی ئێوە لە ڕۆژاوا بریندار بووە یاخود جانی لەدەستداوە دۆخی ئەوان چۆنن ئاگاتان لێیانە کۆنتاکتان ئێمە مرۆڤێمە هەمی شەروان لە تەبقە و ڕقانە سێ چوار شەروانەمە تێدانە مەڵباتێ شەهیدا دڕقێدانە دەستێ وان دانە نکارن دەرکەون بچن ماڵێ خوا بچن خوا کۆبانێ گینن هیچ کۆنتاکتێکتان هەیە ئەوان دۆخیان چۆنە ئێستا والله نازانم ئاگای مژێ نییە ئەنتەرنێت نییە